دەربارەی ڕەوشاداوی یا شەر لە عفرینێ بەردەفکێ فەرمیەیەکی نیە پاراستنا گەل نووری مەحموود ژو کورسات نیوز راگهان گۆ عفرینێ ڕاستی ئێریشەکە هۆڤانە هاتیە سەردەستی دەوڵەتە تورکیایێ و جەبهەتە نوسرایێ و بەرمایەن داعشی وەڤ ئێریشەیە هەردەوەرێ ئارماش دەگرە و یەپەگە و یەپەجە بەرسڤاڤێ ئێریشێ دەدە زانن ایروژ عفرین لە هەمبەر ئێریشێکی زەڵمانە یا ئارتێشە تورکیا داگرکەر و هەفکارین وینا ژێ تەرۆریستن کول ئەفغانستان برۆزنی شەرکردنەوەک ئەلقاعیدە و جەبهەت نوسرە و داعش ئێریشێن پر وەحشی سەر عفرینی تێن کردن ڤان ئێریشانە زاڕۆکە سڤیلە جین وەکە ئاڤ خەستەخانە و مەکتەب و جامی هەدەف تێن گرتن و هەروەها جەبهێن دەردورە ئالی بەریدا پێشکەتنێکی پر جددی و مرۆڤ بژە هەیەتنەیە هەنێک گوندادا ژێ کیلۆمەترێکی حەتا سەد مەتری پێشوەچوونن دەولەتە ئارتێشە داگرکەر ئاسوڵتانی تورکی و ئێرهابیە هەیە و ئەڤ هەرێمێن کو تێدا پێشتا هاتیە ژی ڤان هەرێمانادا حەتانها هەرێمێن گەرمن هەرێمێن کو شەر تێدا هەنە شەر بەردەوامە محمود دا خافتنا خو دا آنی زمان گو دولت ترکیه دوی ایری شا خود لسر عفلینه دو خوازه گو هرتنه که دیموغرافی لحریمه چه بکه؟ دماد بیجه گو 3 میلیون نیف کسین سوری گو لعفلینه بجی بکه؟ ارتش داگر کر از سلطان ترکی و هفکار نویناج تروریستان دهندر عفلینه دا دست به جنوسایت اکی دهندر عفلینه دادکن تایبت سرو کمار ترکیه دا بود نخیه کرن که دخوازه 3 میلیون و نیف کوچبرین کج باجارن دن ای سوریه کوچبری ترکیه بونه در باسی عفرینه بکش بوی ویجی مدنیه هدف دکره و جنوسایت دکه دی داویه آخافتن آخوه ده نوری محمود بیدنگی اجوات آناف دولتی رخنه کر و شرمزار کر لسد بین پیکرن آ دولت ترکیه یا ساین و زاگونین ناف دولتی دوی ایری شاخوی لسد عفرینه بیدنگی اکی ناف دولتی لهم بر وی وان ایریشن زالمانه ایکو لعفرینه تین کرن هیه او بیدنگی ها حتی ها جواکا ناف دولتی دبن سیا قانون ناف دولتی دا شر عفرینه تکه ما لسف حتی ها قانون ناف دولتی نکارن کسایی تکی وکر رجب طایب اردوغان بدن سکناندن که ایریشاخا بسر زاروب و جن و سویل و کسین کچبری عفرینه بده سکناندن ئێژایە ئە گوتنێ گۆ ئارتێشە دەوڵەتە تورکیایێ و کۆمێن تندرە و یێن پێڤ گرێدایی دیبیستێ هەیڤایەکێ دە حەزار و حیژدان ئێریشی کانتۆنە عەفرینێ کریە و ئارمانجە وێی سەرەکە ئەوە تەنێ هەبوونە کوردە دارابەرەکات کورسات نیوز قامشلوو